سڵاوی خواتان لەبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا عەلی باپی ڕوستایی لەگەڵتان ئەبم لە وانەیەکی تر لە English sound لە دەنگەکان ئەمە دوای ئەوەی لە ڤیدیۆکانی ڕابردوو باسی دەنگەکانی چ جمان کرد لەگەر ش ژ لەگەر ث ذ کەواتە شەش دەنگمان ڕاڤە و شەرح کردیتەوە ئینشاءاللە ئەوڕۆکە بەیەکەوە هەردوو دەنگی چۆنێتی خوێندنەوەی پیتی letter ی D لەگەر S D و S ەکە بە چ دەخوێنرێتەوە؟ بەخۆی پیتی D یانە ED بە سێ شێواز دەخوێنرێتەوە ED یان د یان ئەوەتە بە د دەخوێنرێتەوە یانە بە ت یانە بە ئید و هەروەها پیتی S یش یان ئەوەتە بە س دەخوێنرێتەوە یانە بە ز یانە بە ئز ئەوجا تێبینیەکانتان ئاگادار بن و لەگەرە من بەیەکەوە بن و وشەکان و پیتەکان و دەنگەکان لە خۆتان لەبەرکەن تاوەکو إن شاء الله هەڵەی تێدا نەکەن بۆ نمونە ئێستا باسی د بکەین D letter یعنی پیتی D D دەڵێ یەکەم جاریان دەخوێندرێتەوە بە دەنگی ئید کەینێ D بە ئید دەخوێنرێتەوە ئید یعنی بەو شێوازەی ئاگدار بێ ئێستا لە ناو کەوانەیە ئەوە letter ە یعنی پیت بەڵام ئەوە لە مابەینی slash ێ کە دەرێین slash یعنی کەواتە sound یعنی دەنگ کەواتە دەڵێین چێ پیتی D بە ئید دەخوێندرێتەوە بە ئید I U D یعنی ئید بە ئید دەخوێنرێت دوای چ هەر کاتەک ED مان دیت لە دوای ت یان لە دوای د هات ئەو ئیدیە ڕاستەوخۆ pronounce ەکەی چ دەبیتە ئید ها تەماشا یعنی ED لە دوای د یانە ت هات نمونە ئێستا مە وشەی want مان هەیە want کۆتاییەکەی چ بە چ هاتیە بە تئی کاتێک ئیدیەکەی لۆ زیاد دەکەین ئەو ئیدیە how to pronounce بە چ دەخوێنرێتەوە بە ئید دەرێ wanted wanted بە ئی دەخوێنرێتەوە لێرانە دیسان ها hated بە ت کۆتایی هاتیە suggested یان started ئەو بە نسبەت تیەکان بە D land بە چ کۆتایی هاتیە بە D کەواتە ئیدیەکەمان لۆ زیاد کرد ئەو ئیدیە چۆن دەخوێنرێتەوە بە ئید پێی دەگوترێ landed یانە end end ەکە بە چ کۆتایی هاتیە بە د ئیدیمان لۆ زیاد کرد ئیدیەکە چۆن دەخوێنێتەوە بە ئید یان divided added provided ئێستا کەواتە یەکەممان زانی هەر کاتێک ED لە دوای ت و د هات ئیدیەکە دەبیتە چ چۆن دەخوێنێتەوە وا دەخوێنێتەوە دەڵێین ئید ئەوە یەکەم بە نسبەت یەکەم دووەم دەخوێندرێتەوە بە دەنگی ت کەینێ ئەو جارەی ED بە ت دەخوێنرێتەوە ئێستا ئیدیەکەمان زانی ئەو جارەی کەینێ بە ت دەخوێنرێتەوە دەڵێن کاکە هەر کاتێک لە دوای پ ئەوە تەبعەن دەنگە پ ک چ ف س ش یەک دوو سێ چار پێنج شەش لە دوای ئەو شەش دەنگانە هەر کاتەک ED لە دوای پ ک چ ف س ش لە دووانە هاتن دیسان گۆتمان ئیدیەکە چۆن دەخوێنێتەوە ئیدیەکە بە ت دەخوێنرێتەوە تێکەش گۆتمان چییە sound ەکە stop consonant ە stop consonant یعنی چیە یعنی وەستاوە زیاتر ناتوانێت بڕوا بۆ نمونە ئێستا یەک بە یەک نمونەیان لۆ دەینەوە بۆ نمونە دەرین help کۆتایی بە چ هاتیە بە P تازە باس گۆتمان پێ مادەمە پێ هاتیە ئەگەر ئیدیەکە لە دوو کۆتایی ها لە دوای پیەکە ئیدی دە بە چ دەخنرێتەوە دەڵێن بە تێ دەڵێن چێ helped helped یان بە ک کۆتایەکەی look بە چ هاتیە بە ک کەواتە ئیدیەکەی لە دوای ها دەبیتە ت looked looked یانە بە چ ئەوە کۆتایەکە چ هاتیە watch کەواتە ئیدیەکە دەبیتە چ لەبەر خاتری ئێچەکەی دەبیتە watched watched یان reached ئەو جارەی laugh ئاگدار بن ئەو G H بە فێ دەخینرێتەوە لەوەی لە هەندێک وشەمانە ئینشاڵا باسەکەین G H لە زۆربەی وشەکان ناخینرێتەوە بەڵام هەندێک وشەمان هەیە G H بە فێ دەخینرێتەوە وەکو یەک لەوانە laugh cough rough enough ئەوان هەموو بە فێ دەخینرێنەوە علا کل laugh کۆتایەکەی بە فێ خە هاتیە کەواتە ئیدیەکە بە چ خینراوە بە ت laughed laughed یانە بە س کۆتایی هات kiss دەبێتە kissed kissed یان میکس ئاگدار بنەوە کە دەڵێن ئێکس بەڵام کۆتایەکەی بە سئە میکس ها سئە مادەم سئ لە کۆتایی ئیدیەکە بدێتە mixed mixed یان fixed fixed وە کۆتایی وشەش کە گوتمان لە دوای شێ ئەوە شێ ئاگادار بن ئێسێشەکانەوە بە شێ دەخنرێتەوە کەواتە بە کۆتایەکەی بە شێ هاتیە ئێسێشەکە ئەگەر ئیدی لە دوا دەبێتە چ washed washed ئەوەش بە نسبەت دەنگی تێ ئێستا باسمان گوتمان یەکەم کەی ED بە ئید دەخنرێتەوە لە دوای تێ و دێ. ئەدی کەینێ ed بە ت دەخینرێتەوە ئەگەر لە دوای پێ کێ چێ فێ سێ شێ هاتەوە. ئەدی ئێ ئاخر دەنگمان مایە ئەو جارێ کەینێ بە د دەخینرێتەوە. کەواتە ئێستا تۆ ئەمە ئەو دوو تێبینیەمان لەبەر کرد. هەر یەکەک جگە لەوانە بوو یەعنی ت و د نەبوو پێ و کێ چێ فێ سێ شێ نەبوو ماعەدا ئەوی دیکە هەمووی بە چ دەخینرێتەوە ed ەکان بە د دەخینرێتەوە. نموونە. Play کۆتاییەکەی بە Y دەستی پێکردیە کە Y ی لێرەمان هەیە لە هەردووکان نەخێر کەواتە ed ەکە بە د دەخوێنرێتەوە played played یان name بە کۆتایەکەی بە M هاتی کەواتە M مان لە تێبینی یەکەم دووەم نییە کەواتە تێبینی سێم دەڵێ ئەگەر هاتوو لە تێبینی یەکەم و دووەمان نەبوو یەکسەر ed ەکە بە د دەخوێنرێتەوە named named یان opened نونەکە دیسان لێرە نییە یان begged G ەکە لێرە نییە یان moved V ەکە لێرە نییە کەواتە ed ەکانیان لە دوو هات بە چ خینراوە بە د خینراوە ئەوە بە نسبەت چۆنیەتی خوێندنەوەی د گوتمان یانە بە id دەخینرێتەوە یان بە ت یانە بە د ئێستا دێینە سەر PTS ها سێ letter S letter کەواتەوە S ە یعنی PTS ئەوش عینی وەکو PTED بە سێ شێواز دەخوێنێتەوە یان ئەوەتە بە سێ دەخوێنرێتەوە یانە بە ز یانە بە ئیز ئێستا تێبینیەکان تەماشاکەین دەڵێ چ؟ یەکەمیان دەخوێندرێتەوە بە سێ، ئاگەدار بە ئەمە گۆتمان ئەوە پیتە بەڵام ئەوە دەنگە لۆ چونکە کەیتە مابەینی دوو slash ان ئەوە دەنگە بەڵام ئەوە کەوانەیە ئەو پێ دەگۆترێ پیت letter A B C D بەڵام ئەوە دەنگە سێ زێ شێ جێ کێ ئەوانە دەنگن کەواتە دەخوێنرێتەوە بە سێ لە دوای هەر کاتەک ئی ئێسمان دیت لە دوای پێ تێ کێ ثێ فێ SES کەوتە دوای ئەوانە دەنگ بە چ دەخنرێتەوە ES ەکە بە سێ دەخنرێتەوە نمونە ئێستا کۆتا وشەکەمان help بە پێ کەواتە گوتمان ئەگەر ES ەکە لە دوای پێ هات یان S لە دوای پێ هات بە چ دەخنێتەوە بە سێ دەڵێن helps helps یان پێی کەواتە کۆتایەکەی بە تێ هاتی دەڵێین paints ئەوی دیکە walks ها بە کێ ئەگەر بە کۆتایەکەی کێ بۆ S یان ES ەکە بە چ خینێتەوە بە سێ دەڵێین walks یان mechanics ئەوەش ئاگدار بن سینیەوە بە کێ دەخدرێتە mechanics laughs ئەوە دیسان F مان هەیە یان months گوتمان ئەوە شتمان هەیە T H ەکە بە ث دەخوێنێتەوە months کەواتە لێرە S و ES ەکان بە چ خنرانەوە بە سێ لۆ چکە گوتمان لە دوای پێ تێ کێ ث فێ ئەگەر S یان ES هات بە چ دەخوێنێتەوە بە سێ ئەو بە نسبەت یەکەم بە نسبەت دەنگی دووەم ئەو جارەی دەڵێن ئی ئێس یان ئێس بە چ بخوێنێتەوە بە ئیز بە ئیز بخوێنێتەوە کەینێ دەڵێ هەر کاتێک لە دوای سێ چ، ج، ژ، ش، تەبعەن ئەمە لە دەرسەکانی ڕابردوو باسی ئەو دەنگانەمان کردی ئەو دەنگەمان هەموو شەرح کردەوە چ، ج، ش، ژ، ث، ذ شەرحمان کردو باسمان کرد کەواتە باسمان کرد ئێستا بزانین ئەوانە چ دەنگەکن یعنی سێ چ ج ژ ش هەر کاتێک S یان ئی ئێس لە دووانە هات بەس دەخنێتەوە بە ئیز دەخنرێتەوە نمونە لەسەری تەطبیق بکەین ئێستا یەکەم دەنگمان چ هەیە S ە bus مادەم bus ە ئی ئێس لێ دوو هاتیە ئەو ئی ئێسە دەبیتە ئیز buses buses ئیز نەمان گۆتێ سێ نەشمان گۆتێ زێ دەڵێن buses بە ئیز دەخنێتەوە یان boxes ئەوە شەر و گوتمان کۆتایەکەی بە سێ خنێتەوە یان faces ئەو جارەی دەنگی چێ ئەوە چێ ئاگدار بن watch نارین watches بە سێ نییە نارین watches بە زێ ئیش نییە ئەدی چییە watches بە ئیز دەخنرێتەوە یان judges ئاگادار بە ئەوە جئ چۆنمان زانی لە دەسەکانی ڕابردوومان باس کرد گوتمان ئەگەر ئی لە دوو هات بە جێ دەخنێتەوە کەواتە کە ئی ئێسیشی لە دوو هات لەبەرەوەی جئمان هەیە ئەوە جئ کەواتە ئی ئێسەکە بە ئیز دەخنێت و دەرێ judges ئاگادار بن ئەو شێ شازە نەڵێن ئەوە جئ نە جئ نەگئ ئەو نارێن گەراک نارێن گەراج دەرێن گەراژ گەراژ بە ژئ دەخنێتەوە ئەوە ژئ garages garages ئاگدار بن ئەوە دیکە شئمان هەیە brush brushes ئی ئێسەکەی بە چ خنراوە بە ئیز خنراوە washes بە چ خنراوە بە ئیز خنراوە کەواتە ئێستا تێبین یەکەممان زانی هەر کاتێک ئی ئێس لە دوای یان ئێس یانی ئێس لە دوای پێ تێ کێ لەگە فێ و فێ ئێس یانی ئێس هات بە چ دەخنێتەوە بە سێ. ئەوی دووەشمان زانی هەر کاتێک S و E S لە دوای سێ چێ جێ ژێ شێ لە دووان هاتن دەنگەکە دەبیتە چێ دەبیتە دەنگی ئیز. ئەوی ئاخیری کۆتایمان مایە زێ ئەو کەینە دروستەبی دەڵێ مامۆستا ئەگەر تێبینی یەکەم و دووەم نەبوو هەر پیت و دەنگێکی دیکە هەبوو جگە لەوان هەموو S و E سەکان بە دەخوێنرێنەوە بە زێ دەخوێنرێتەوە نمونە ها دەلێ دەخوێنرێتەوە بە زێ ئەگەر ئەمانەی سەرەوانەی تازە باسمان کرد ئەوانە نەبوون ئەو دوو تێبینیانە نەبوون یعنی ئەو جەماعەتە دەنگە نەبوو ئەوی دیکە هەمووی بە زێ دەخوێنرێتەوە نمونە names تەماشا M کۆتایەکەی بە M هاتی کەواتە M نە لە تێبینی یەکەم هەیە نە لە تێبینی دووەم کەواتە S و E سەکە بە زخی دراوە بە زێ ناڵێین names نەمان گۆتە سێ نەمان گۆتە names ئیز بەکار نەشمان گۆ بەڵام names یەکسەر گۆتمان زێ یان begs ئاگدار بە ئەوە گئنی ئەوە ج نییە ژ ئیش نییە دی چیە گئە کەواتە گ لێرانە نییە دەڵێن begs plays Y نییە doors R مان نییە windows W مان نییە waves V مان نییە hills کەواتە ئەوانە هەموو بە چ خیندرانەوە hills waves windows هەمووی بە زێ خیندراوە بابە ئەوەش تێبینیەکان دەربارەی دێ لەگەر چۆنیەتی خوێندنەوەی S و E S تێبینیشتی کەشمان هەیە تێبینێکی مهمە ئەویش ئاگادار بن ئەویش کەینێ بزانین چ دروست ئەبی چۆنیەتی دروستبوونی زێ ئەمە لە دەرسی ڕابردوو باسی vowel ەکانمان کرد گۆتمان پێنج vowel مان هەیە ئاگادارن vowel ەکان تەسیری زۆرە لەسەر دەنگەکان مەسەلەن O A E I لەگەر U ئەو پێنج vowel ەمان هەیە دەڵێ هەر کاتێک S مان دیت ئەگەر S مان دیت کەتە مابینی چی ئەگەر S مان دی کەوتە مابینی ها S کەتە مابینی دوو vowel ان ئەوجا vowel ەکانی تازە باسمان کرد هەر vowel ەک بوو یعنی S مان دی کەتە مابینی دوو vowel ان دەنگەکەی چ دروستەکە و S ە دەبیتە زێ وەکو چێ close تەماشای S کەتە مابینی vowel ی O لەگەر vowel ی E ئەو S ە دەبیتە زێ دەرین چێ close نارین close یان دەڵێن چ rose ها ئێسە کەتە مابینی O E easy ئاگدار بە ئەمە پێنج vowel مان هەیە بەڵام vowel ە شتکەمان هەیە Y جاری وا هەیە دەبیتە vowel جاری واشێ دەبیتە consonant هەروەکو لە کوردیشمان هەیە پیتەکمان هەیە دەبیت هەندێک جار بزوێنە جار نەبزوێنە easy، busy، business، cause، result، تەماشا هەموو S ەکان کەتە مابەینی دوو vowel ەکان. use، raise، devise، tourism ئاگەدار بە وشەیەکی مهمە ئەوە جیاوازە لەگەرەوان. tourism، tourism گەشتیار و گەشتیاری. resist، reason ئاگادار بەوە مهمە لۆ چکە لە ناو students book لە episode مان هەیە مێوژ disease نەخۆشی disaster practice depose لەگە دیزاین ئەوانە هەمووی ئێسە کەتە مابینی دوو vowel ان کە کەتە مابینی دوو vowel ان بەس دەخینێتەوە بەزێ ئێستا بابینە سەر پرسیاری وزاری بزانی لە ئیمتحانی کو هاتیتەوە ئەوبی بەرچاو ڕوونیەکمان هەبی ئێستا دەڵێت چ There is the sound and the sound in بابە ئێستا لە یەک دەڵێ لە یەک وشەی دوو دەنگی تێدابی هەم دەنگی زەی تێدابی هەم دەی تێدابی با تەماشا بکەین ئێستا ئەوە دەڵێت چێ دەرێ closed تەواوە ئێستا ئەوە بە زئ دەخنرێتەوە ئەوەش بە دئ دەخنرێتەوە کەواتە ئەی ڕاستە closed ئەوە یەک دوو caused دیسان بە زئ دەخنرێتەوە ئەوەش بە دئ دەخنرێتەوە ئەوە raised دیسان ئەو S ە بە زئ دەخنێتەوە ئەوش بە دئ دەخنێتەوە کەواتە دەڵێن چێ all of them are correct یعنی هەمویان ڕاستن ئەوە بە نسبە پرسیاری یەکەم پرسیاری دووەم The correct phonetic symbols for the suffix ئاگادار بە کە دەڵێن ئەمە prefix مان لەگە suffix prefix یعنی پێشگر suffix یعنی پاشگر دەڵێ suffix پاشگری S in ئەو وشەیە چونکە وشەکە لۆ ناخینرێتەوە and ئەو وشەیە are blank and blank کەواتە دەڵێت چێ پاشگری S لە وشەی dreams. لەگە changes دەڵێ بە چ دەخیندرێتەوە چ دەنگێکی تێدایە کەواتە دوو وشەت هەیە هەردووک پاشگری s ی پێوەیە و دوو بۆ شایشمانەیە بزانین داخۆ ئایا دەنگی س س دروستەکە یان ز ز یان is is یان س ز یان ز س دەڵێ کەواتە یەکەمیان دەڵێ چ dreams کەواتە dreams دەڵێ مامۆستا یەکەمیان بە ز دەخرێتەوە تەواوە کەواتە ئەو زێتە ڕاستە ئەوە غەڵەتە بە س نییە ئەو زێتەش ڕاستە ئەو is ەش غەڵەتە کەواتە ئێستا ئەمە چمان ماوە دوو A و C لۆ بۆشایی یەکەم ڕاستە ئەی لە بۆشایی دووەم changes بابە ئاگدار بە لە تێبینیەکەی باسمان کرد گۆتمان هەر کاتێک ئی ئێس لە دوای چێ جێ ئەوانە هاتن ئی ئێسەکە بە چ دەخێنێتەوە بە is ئەوە نووسی تو ز کەواتە ئەوە هەڵەیە کەواتە ئێکە غەڵەت بوو وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان بە is دەخینرێتەوە ئەوەش کۆتایی دەنگەکانی چۆنێتی خوێندنەوەی د لەگەر سێ ئی ئێس و ed و ئەو هەردوو پاشگرەکان بەو شێوازەمان خیندەوە ان شاء اللە چاوتان لەسەر ڤیدیۆکان بی لۆ دەرسی دواتر باسی silent letter ئەکەین بە گشتی تاوەکو دەرسی داهاتوو بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.